سڵاو ڕێز و خۆشەویستیم بینەران و بیسەران، بەخێر بێن بۆ ئەڵقەیەکی نوێی پرۆگرامی تێک 24. ئەمڕۆ بە بڕگەیەکی جیاواز دەست بە پرۆگرام دەکەم. ئەمڕۆ دەمەوێ بچینەوە ڕابردوو، بچینەوە سەردەمەی کەوا یەکەم console ی PlayStation لە مێژوودا بڵاو کرایەوە. لە ساڵی 1994 بۆ یەکەم جار کۆمپانیای Sony Interactive Entertainment لەدایک بووە. پێشتر کۆمپانیای سۆنیمان هەبوو، بەڵام Sony Interactive Entertainment کە دەبتە SIE لەدایک بوو، کۆمپانیایەک بۆ دروستکردنی ئەو جۆرە بابەتە تەرفیهیانەی کەوا کاردانەوەی ڕاستەوخۆی لەگەڵ بەکارهێنەر هەیە، ئەو کەسەی کەوا بەرهەمەکانی کۆمپانیای سۆنی دەکڕی. یەکەم جار کە سۆنی هاتە ناو دنیای console ەکان، بەنیاز نەبوو console ێکی لەو شێوازەی PlayStation دروست بکا، بەڵکو سۆنی پلانەکەی وابوو لەگەڵ کۆمپانیایەکی دیکەی ژاپۆنی کە نینتێندۆ بوو، سۆنی ویستی hardware بۆ نینتێندۆ دروست بکا و نینتێندۆش software یاخود یاریەکان بۆ ئەو console ە دابین بکەن. console ەکە دروست کرا بەڵام بڵاو نەکرایەوە بەهۆی ئەوەی کەوا نینتندۆ خیانەتێکی گەورەی لە سۆنی کرد، هەمان ئەو دیزاینەی کە سۆنی بۆ نینتندۆی دروستی کردبوو، نینتندۆ console ێکی دیکەیان بۆ خۆیان دروست کرد لەسەر تایبەتمەندیەکانی ئەو console ەی کەوا سۆنی دیزاینی کردووە. لەو کاتە کە کۆمپانیای سۆنی هەستی بەو شتە کرد کەوا نینتندۆ دەیەوێت شتێکی لەو بابەتە بکا، سۆنی ساڵێکی نەخایاند یەکەم console ی PlayStation ی لە جیهاندا بڵاوکردەوە کە بە PlayStation دەناسرێ. وشەی PlayStation لەلایەن سەرۆکی ئەوکاتەی کۆمپانیای سۆنی یاخود SIE، Sony Interactive Entertainment، بەو ناوە دانرا کە دوو بڕگەیە، Play واتە یاریکردن و Station واتە وێستگە، وێستگەیەک بۆ یاریکردن. و لۆگۆی بەناوبانگەکەمان هەیە کە بە PS دەناسرێ. لۆگۆیەکە سەرەتا ڕەنگدار بوو، ڕاستە ئێستا تەنیا بە ڕەنگێکی سپی دەیبینین، بەڵام پێشتر ڕەنگدار بوو بە پیتەکانی P لە سەرەوە وەروە S لە خوارەوە وەکو بە شێوەیەکی 3D خۆی نیشان دەدا دروست کرا، واتە PS بە مانای PlayStation دێ. ئەو لۆگۆیە بۆیە بە 3D دروست کرا لەبەرئەوەی console ی PlayStation ی ڕەسەن کە ئەوە ڕەسەنەکەیە، تەنانەت ئەوە console ێکە کەوا مۆدێلی ژاپۆنی ئەسڵە لە ساڵی 1994 کە لە ژاپۆن بڵاوکرایەوە، وەکو دەبینن لێرە لە سەر مانەفێستەکەی نووسراوە Made in Japan، واتە console ی ئەو کاتەیە. و دۆزینەوەی console ەش بۆ من زۆر زۆر زەحمەت بوو، بەڵام هەر حەزم کرد بۆ پرۆگرام بۆ ئێوەی خۆشەویستی پیشان بدەم. و console ێکە زۆر بە پاکیش هەڵگیراوە لە دوای ئەو هەموو ساڵە، هەرچەندە console ێکە خۆم unbox م نەکردووە بۆ یەکەم جار، بەڵام بە شێوەیەکی باشیش هەڵگیراوە. دیزاینێکی سەرنجڕاکێشمان هەیە کە لە console ئەو کاتە نەدەکرا. و باسی ئەوەش بکەم کەوا لۆگۆیەکە بۆیەش بە شێوەی 3D خۆی نیشان دەدا، لەبەرئەوەی یەکەم console بوو توانی دیسکی CD بەکار بهێنێ، دەتوانی CD لەو شوێنە بخەی. CD تەکنەلۆژیایکی تەواو نوێ بۆ هەر لەلایەن کۆمپانیای سۆنیەوە بە پەرەی پێدرا لە بۆ سەیرکردنی فیلم و وەروا زنجیرەکان لەو ساڵە، وەروا لە بۆ گوێگرتن لە بۆ میوزیک. بەڵام سۆنی console ی لە بۆ console ی PlayStation CD بەکارهێنا کە پێشتر تەنیا cartridge ی وەکو سێگا و نیتندۆ بەکار دەهات. جا CD بەهۆی ئەوەی قەبارەیەکی زیاتری داتا لەسەر سەری، سۆنی یەکەم جار بوو لە مێژوودا بە شێوەی 3D لە real time، واتە 3D ڕاستەقینە، لە کاتی ڕاستەقینە لەسەر PlayStation تاقی بکاتەوە. شتێکی زۆر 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 سەرنجڕاکێش بوو بۆ ئەو کاتە. PlayStation 1 زیاتر لە 100 ملیۆن دانەی لێ فرۆشرا، چەندە هێز و توانایەکەی لە چاو سێگا ساترن کە هەر لەو ماوەیە بڵاو کرا بەهێز نەبوو، بەڵام بەهۆی تەکنەلۆژیا 3D ەکەی کە یاریەکانی بە 3D نیشان دا شتێکی زۆر زۆر سەرنجڕاکێش بوو. بێمە سەر یەکەم controller ی PlayStation کە دوو جۆرمان هەیە کە پێی دەوترێت DualShock. DualShock مان DualShock ێکمان هەیە بەبێ analog stick، هەروە DualShock ێکیشمان هەیە بە analog stick ەوە. Stick واتە ئەو جۆرە گێڕەی کەوا لەسەر دەستی PlayStation هەیە. سەرەتا کە PlayStation لە ژاپۆن بڵاوکرایەوە بەو شێوازە بڵاوکرایەوە، analog stick ەکانی هەبوو، بەڵام لە جیهان بەهۆی ئەوەی نرخی ئەو console ە 300 دۆلار بوو لە ئەمریکا لە ساڵی 1994، 300 دۆلار دەکاتە نزیکەی 599 دۆلاری ئێستا کە دەکاتە برێ 600 دۆلار، دەکات 600 دۆلاری ئێستا، لەبەرئەوەی مەسەلەی هەڵاوسانی ئابووری و پارەی پێشتر بە قیمەتر لەوەی ئێستا. بەڵام لە ئەمریکا و لە جیهان 500 یاخود 600 دۆلار پارەیەکی زۆر بوو، بۆیە سۆنی ناچار بوو لەسەر controller ی PlayStation ئەو analog stick انە لا بدا، بەو شێوازەش بڵاوی کردەوە. بۆیە لە کوردستان زۆربەی خەڵک بەو شێوازە یاری دەکرد بەبێ analog stick. زۆر gamer ی کۆنیشمان هەیە، کلاسیکمان هەیە، تاوەکو ئێستاش حەز بە بەکارهێنانی گێڕ ناکەن کە بە analog stick دەناسرێ، حەز دەکەن بەو شێوازە یاری بکەن بە شێوەی هێمایەکان. Controller ی PlayStation چەندین هێمای لەسەرە، با تۆزێ من قسە لەسەر مانای هێمایەکانیش بکەم بۆ چەند یاریێکشم بۆ هێناون، ئەوانەش یاری کلاسیکی ئەسڵی ڕەسەنن، ئێستا بۆتان باس دەکەم. چەند نیشانەیەکمان هەیە، بۆ نمونە نیشانەی بازنەمان هەیە. وا بڕیاردرا سەرەتا کە PlayStation بڵاوکرایەوە O بە مانای بەڵێ بی، X بە مانای نەخێر بی. ئەو X ە بەو مانایە دێت. چوارگۆشەمان هەیە بە مانای ئەوەی کەوا شتێک لەناو چوارگۆشەیە، واتە زیاتر بیری لێ بکەیتەوە، مەسەلەن بۆ نمونە کارەکتەرەکە دەیەوێت چەکێک لەسەر زەوی هەڵگرێتەوە کە چوارگۆشەدا دەگری زانیاری زیاتر دەداتێ یاخود چەکەکە هەڵدەگرێتەوە. سێگۆشەمان هەیە بۆ کردنەوەی دەرگایە، بۆ هێنانە پێشەوەی مێنوی یارییەکەیە بەو بابەتانە بوو. دوگمەی start مان هەبوو لە ژاپۆن وا دانرا کەوا دوگمەی start خەڵک لە ژاپۆن ئەو هێمایە لەلای وان زۆر زۆر بەناوبانگ بوو کە شتێک بتەوێت ستارتی بکەی واتە دەستپێکێکی بکەی لە یارییەکان لە نینتندۆ وەروا سێگاش زۆر زۆر بەکاردات بۆیەش سۆنی ئەو دوگمەی زیاد کرد بەڵام دوگمەی select نوێ بوو لە ژاپۆن select واتە زانیاری زیاتر لەسەر هەر شتێک لە ناو یاریەکە دەگۆڕدرێن وە دوگمەی هێمایەکانمان هەیە و لە دواوەش دوگمەکانی R1 و R2 کە لێرە بە پیتی R مان هەیە R1 R2 کە پیتی R ە لەگە ژمارەکە و لەولایش L مان هەیە بە مانای L1 و L2 جا بۆ هەر فەرمانێک بێ کە لە یاریەکە پێمان دەدات زۆربەی کاتیش لە بۆ ڕاکردنە تەقەکردن R1 و R L1 و R1 و ئەوانە بەکاردێن بە تایبەتی L2 لە بۆ وەرگرتنی نیشانەیە لە کاتی تەقەکردن. لە ئەمریکا و بە تەواوەتی ئەو دوگمانە شێوەیان گۆڕدا. لە ئەمریکا خەڵک نەیدەتوانی بە دوگمەی X بڵێ نەخێر بە دوگمەی پێچەوانەی ژاپۆن کرایەوە بە گشتی لەبەر ئەوەی خەڵک وا ڕاهاتبوو کە بەو دوگمەیە بە دوگمەی X بەردەوام بچێتە پێش نەک بە مانای نەخێر بێ بەڵکو بە مانای بەڵێ بێ کە پێچەوانەی ژاپۆنە بۆیەش سۆنی تاوەکو ئێستاش کە ئەوە دەستی بۆنە controller ی پلەیستەیشن 5 کە چەندی دەبینی شێوەیان چەندە جیاوازە سۆنی تاوەکو ئێستاش لە ژاپۆن بەو شێوازە یاریەکانی خۆی دروست دەکا بە X دەڵێ نەخێر بە O دەڵێ بەڵێ بۆ منە تۆ لە بدرێ بچیە شوێنێک ئەگەر دەرگایەکە بکەیتەوە بۆ منە کاتێک کە X دادەگری لە ژاپۆن X بە مانای نەخێر دێ دەرگایەکە ناکرێتەوە بەڵکو بە O دەکرێتەوە یاخود لە setting بتەوێ بچیتە پێش مەرحەلەیەک بچیە پێش ئا بەو شێوازە کار دەکات بەڵام لە ئەمریکا خەڵکی ئەمریکی بەش بە پێچەوانەی ژاپۆن بیریان دەکردەوە هەرچەندە مانایەکەی دەگۆڕدرێ بەڵام ئیدی خەڵکە بەو شێوازە بڕیاریان دا. مهم گۆڕانکاری چکەشتان پێ بڵێم لە مابەینی دەستی یاخود controller ی پلەیستەیشن 5 کە نوێترین console ە لە 2020 بڵاو کراوەتەوە لەلایەن سۆنیەوە لەگەڵ controller ی پلەیستەیشن ی ڕەسەن ئەوەیە کەوا دەبینین ئەوە wire دارە واتە بە wire کار دەکات لە بەرەی لە ساڵی 94 controller ی بێ wire مان نەبوو بەڕاستی دەبینین کەوا wire ەکەشی زۆر دوور درێژ بوو تاوەکو لە دوورەوە بتوانانی یاری بکەین. controller ی پلەیستەیشن 5 دەبینین کە قەبارەیان زۆر زۆر زۆری فەرق نییە دەتوانین بڵێین هەیکەلەکەیان تۆزێ فەرقی هەیە بەڵام تەکنەلۆژیای ئەو controller ە زۆر زۆرە ئەو controller ە هەزەکەی haptic feedback ی زۆربەی شتەکانی گۆڕانکاری بەسەردا هاتووە بە تایبەتیش ئەو دوگمانە R1 و R2 L1 و L2 haptic feedback یان هەیە چۆن لە مۆبایل هەزەی haptic هەیە کە بە شێوەی جیاواز هەزە لێ دەدا، بۆ نمونە کاتێک کە تۆ تەقە دەکەی ئەو دوگمەیە بەرهەڵستی پەنجەی تۆ دەکات لە کاتی تەقەکردن، بۆ نمونە گەر دەمانچەکەشت jam بێ نەتوانێت تەقە بکە، jam بۆ نمونە تەقە ناکا، ئەوەش لێرە jam دەبێ ناتوانانی تەقە بکەی. واتە تەکنەلۆژیای یاریەکان لەسەر controller بەو شێوازە پێشکەوتووە. بە USB charge دەبێتەوە، lighting مان هەیە، لۆگۆی پلەیستەیشن بەو شێوازدانرێ، گۆڕانکاری زۆر زۆر هاتیە، وەروە لێرە speaker مان نەبوو ئێستا speaker مان هەیە. لە دوای ئەو هەموو ساڵە گۆڕانکاریانە دەبینین. شتێکی دیکە لەسەر پلەیستەیشن یەک بەڕاستی یارییەکان کە پێشبینی دەکرێت زیاتر لە 2500 یاری لەسەر پلەیستەیشن one ی ڕەسەن بڵاو کرابێتەوە. بۆ نمونە هەندێک یاری بەناوبانگ دیسکی ژاپۆنیم بەدەست کەوتووە کە دەستکەوتنیان مەحاڵە و هەندێکیشیان نرخیان سەدان دۆلارە بەهۆی ئەوەی کەوا کەپسم نەکراونەتەوە منیش نایانکەمەوە بەڕاستی لەبەرئەوەی نامەوێت نرخەکەی لەدەست بدەم بەس ئەو سیدیانەی کە کراونەتەوە بۆ منە یاری ڤیجلانتی هەشت کە لە کوردستان بە شەڕە سیارە دەناسرا یەکێکە لەو یاریانەی من لەگەڵی گەورە بووم بەڕاستی یاریەکی زۆر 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 بەناوبانگە ئەگەر بە بیرم بێت چۆن دەکرێتەوە ئەوە مشکلەکەی منە لەگەڵ ئەو جۆرە سیدیە کۆنانە وەکو دەبینین پێشتر کە یاریەکانت دەکڕی بەو شێوازە گەر نوسخەی ئەسلیت کڕی با لە کوردستان پێیان دەوت کۆپی ئەسلی هەرچەند لە کوردستان زۆر کەم بوو بەڵام ئەو کەسانی دایان کڕی cover art مان لەگەڵ بوو هونەری یاریەکەی نیشان دەدا وەروەها لە بەشێکی زۆریشیان پێی دەوت یاریەکە چییە چیرۆکەکەی چیە چۆن دەتوانی یاری بکەی لەبەرئەوەی ئەو کاتە یوتوب نەبوو پێمان بڵێ یاریەکە شتەکانی چیە و چ نییە ئەگەر سەیرێکی دیسکەکەش بکەین دەبینین کەوا ژێرەوەی بە ڕەنگی ڕەش دروست کراوە بەوەی ڕادەزانی کەوا دیسکێکی ئەسلیە لەلایەن کۆمپانیای سۆنیەوە چاپ کراوە. یاری ڤیجلانتی هەشت یەکێکە لە یاریە زۆر زۆر بەناوبانگەکان وەروە یاریی دیکەمان هەیە کە ئەوەش کۆپیەکی ژاپۆنی ئەسڵە ئی ساڵی 99 پێم وابی یا 94 بزەبت نازانم بەڵام دەزانم ژاپۆنیە لەبەرەوەی بە فۆرماتی NTSC J واتە ژاپۆن NTSC لە ژاپۆن و ئەمریکا بەڕاستی ئەو فۆرماتە بەکاردێ بۆ ئێمە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست یان لە ئاسیا PAL بەکاردێنی بەڵام ئەوان NTSC بەکاردێنن کە سیستەمیان فەرقی هەیە بۆ مەسەلەی 60 هێرتز و 30 هێرتز 60 هێرتز و 30 هێرتز ئەو 25 هێرتز و ئەو شتانە جیاوازیمان هەیە لەلای وان 60 لای ئێمە 50 لای ئەوان 30 لای ئێمە 25 ئەوە زۆر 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 گرینگە بزانی NTSC یاخود PAL ە لەبەرەوەی ئەو console ە بۆ ئەوە NTSC کار پێ دەکات نەک PAL بۆیە PAL بخێ سەری کار ناکە. Siphon Filter یەکێکە لە یاریە زۆر زۆر بەناوبانگەکان، باوکی هەموو یاریەکانی PlayStation One یاری Metal Gear Metal Gear Solid ە کەوا یەکەم یاری PlayStation بوو پێم وابی یان دووەمە یان یەکەمە بە دوو دیسک بڵاو کرایەوە لەبەرەوەی قەبارەی یاریەکە زۆر زۆر گەورە بوو. دەبینن کە کۆپیەکی تەواو ئەسڵیە وەروە cover art ەکەی کە لەلایەن هیدیۆ کۆجیما دروست کرایە شتێکی زۆر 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 عەبقەری بوو بۆ ئەو کاتە. یاری نەبوو بەڕاستی ئەو cover art ە ناوازەی لەگەڵ بی وەروە چیرۆکێکی سەرنجڕاکێشمان پێشکەش بکات لە هەمان کات. ئەوەش یەکێکە لە نوسخەیە original ە زۆر زۆر نازدارەکانی Metal Gear. وەروە یاری Crash مان هەیە کە ئێستا لەسەر دندانەوە دەتوانین تۆزێک یاریەکەش دەکەین. یاری Crash یەکێکە لەو یاریانەی کەوا زۆر زۆر نایاب بوو لەسەر PlayStation One. لەوانەیە باوەڕ نەکەن بەڵام لەلایەن ستودیۆی Naughty Dog ەوە دروست کرایە، ئەو کۆمپانیای کەوا یاریەکانی Last of Us دروست دەکەن. وەروە ئەو کۆمپانیایە پێشتر لەلایەن Activision ەوە یاریەکانی بڵاو دەکرێەوە کە یاریەکانی Call of Duty دروست دەکەن، بەڵام یاریی تایبەتی سۆنی بوو. دیسکەکەی لەسەر ئێستا کاری پێ دەکەم بۆ دیسکەکە نابینێ لێکوانە. بەس ئەوەش دووبارە بە هەمان شێوە cover art ی لەگەڵ بوو، شتی زۆر زۆر جوانی تێدا بوو لەسەر یاری Crash کە بەناوبانگترین یاری PlayStation One ە ئەگە باشترینیش نەبێت. وەروەها یاریێکی دیکە کە پێم وابی جارێکم کردیتەوە بۆیش بۆ ئێوەی خۆشەویستی دەکەمەوە، ئەگەر کردنەوەی ئەو یاریانە لە دەستدانی پارەیە بەڕاستی لەبەر نرخیان زۆر زۆر گرانە، یاری Biohazard Last Escape ە کە بەش سێم بەشی یاری Biohazard ە. ئەو کەسانی نازانن Biohazard واتە Resident Evil، بەڵام لە ژاپۆن بە Biohazard دەناسرێن، یەکێکە لە یارییە زۆر زۆر نایابەکان. هەندێک جار ئەو جۆرە یارییە کلاسیکانە بە تایبەتی ئەوانەی کە بۆ نمونە بۆ Syphon Filter ئەوە کراوەتەوە، بەڵام ئێستا بۆ ئەو یاریە Dino Crisis کە نەکراوەتەوە نرخەکەی لە 300 بۆ 400 دلارە، تەنیا ئەو کۆپیە نرخەکەی 300 بۆ 400 دلارە. من زۆر هەرزان بەرەستم گرتووە باسی ئەوە ناکەم، بەڵام نرخەکەیان زۆر زۆر گرانە. لەبەر چی؟ لەبەرەوەی ئێستا چاپ ناکرێت. سۆنی لە ساڵی پێم وابی 2003 بوو 2004 بوو یاریەکانی ئەوەی کە لە ساڵی 90 دروست کردبوو کۆپی نەدەکردەوە، بە version ێکی جیاواز کۆپی دەکردکەوە، شێوەشیان جیاواز بوو، بەڵام ئێستا و یاریانە بە ئەستەم بەدەست دەکەوێت. مهم لە جیهان نرخیان زۆر زۆر گرانە یاریەکانی PlayStation One، لەبەرەوەی بەدەست ناکەوێت، زۆربەی زۆریشی کۆپیە و ئەسلیەکان بەدەست ناکەون. بێمە لای شتێکی دیکە لەسەر PlayStation One کە لەوانەیە gamer انی ئێستا گاڵتەیان پێبێ، بەڵام بۆ ئەو کاتە شتێکی زۆر زۆر گرنگ بوو، ئەویش هەبوونی جۆرە memory یەک بوو بۆ ئەوەی یاریەکانی خۆ save بکەیت. لەبەرەوەی پێشتر نەدەتوانی یاریەکانی خۆ save بکەیت، console ەکە توانای save کردنی یاریەکانی نەبوو، بۆیە دەبوایە memory شی لەو شێوازە بەکاربێنی. ئەوەیان نا، لەبەرەوەی ئەوەیان تۆزێک نوێیە، دیزاینەکەش زۆر جوانە، وەروە شاشەیەکی هەیە پێت دەڵێکەوە چەند داتای تێدایە، کە داتای گشتی memory یەکانی PlayStation چەند بوو؟ 8 مێگابایت بوو. ئێستا console ەکانمان یاخود مۆبایلەکانمان بە دەیان و تەنانەت سەدان گیگابایتە، گیگابایت لە چاو 8 مێگابایت. دانەیەکی زۆر جوانتان نیشان بدەم، ئەو جۆرە خەزنانە ئێستاش کە پێی دەوترێ خەزن لە کوردستان چەندە memory یە، بەڵام دەمەوێت بەو وشانە بەکاربێنم کەەوە خەڵکی تێی دەکەن بە ئاسانی. ئەو جۆرە خەزنانە یاخود ئەو memory یانە ئێستا لە کوردستان نرخیان زۆر زۆر گرانە، لە دەوری 35 بۆ 45، هەندێکیان هەیە 50 بۆ 100 هەزار دینارن بەهۆی دەگمەنیان. بۆ ئەوەیان یەکێکە لەو خەزنە دەگمەنانەی کەەوە لەلایەن سۆنی PlayStation بڵاو کراوە، بە شێوەی شەفاف بوو، شتێکی زۆر زۆر جوان بوو. خەزنێکی دیکە دەمێ هەموو خەزنەکانتان نیشان لەبەری هەمویان خەزنی نایابن. ئەو جۆرە خەزنەمان هەبوو یاخود memory یەمان هەبوو، لۆگۆیەکەشی دەبینین کەوا جیاوازە لە چاو خەزنەکانی دیکە، لۆگۆیەکەی لە چاو ئەو لۆگۆیە زۆر جیاوازە. لەبەر چ؟ لەبەرەوەی لەگەڵ PlayStation 1 بڵاو کرایەوە، کە PlayStation 1 PS1 ئەو console ە نەبوو، ئەو تەنیا PlayStation بوو. PlayStation 1 ئەو console ە بوو کەوا ڕەنگی سپی بوو و قەبارەشی بچووک بوو. سۆنی لۆگۆیەکەی گۆڕی، دەبین کەوا PS ەکە شێوەی گۆڕدراوە، شتێکی زۆر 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 جوانە. ئەوەشیان بەو کەسانێک کە حەز بە کاری collection دەکەن، دانەوەی یاریەکان هەڵگرن. وەروەها ئی PlayStation ی ڕەسەنیشمان هەیە کە ئەوەیان پێم وابی لە هەمویان بەناوبانگترە، زۆربەی خەڵکی شەی بووە لەبەرەوەی هەمان ڕەنگەکە پلاستیکە silver ە زۆر زۆر جوانەکەیە کە ئەویش بەو شێوازەیە شێوەکەی PlayStation شێوەی زۆر زۆر جوانە، 8 مێگابایتە. یەکێکە لەو شتانێک کەەوە بەردەوام حەز دەکەم ژمارەی جیاوازیان لێکۆکەمەوە، لەبەرەوەی بەردەوام شتی جیاوازی لێ دەدۆزمەوە کەوا PlayStation 1 هەی بووە. تەنانەت ماوس و کیبۆردیان هەبووە، بەڵام من بەدەستم نەکەوت. بەداخەوە لە کوردستان شتەکان بە ئاسانی بەدەست ناکەون. دانەیەکی کەم هەیە کە ئەوەش یەکێکە لە گرانترین memory یەکان لە بۆ PlayStation 1 لە بازاڕ ئەگە دەستت کەوی، ئەویش بەو شێوازەیە ڕەنگەکەی کە زۆر زۆر جوانە، شەفافێکی ڕەنگی شینێکی کاڵی، نازانم چی پێ دەڵێن، لە ڕەنگ زۆر باش نیمە، بەڵام شتێکی زۆر زۆر جوانە memory card ە، لۆگۆی PlayStation 1 ڕەسەنی لەسرە. ئەوە تەنیا 8 مێگابایت بوو. زۆربەی کات کە یاریەکانت دەکڕی دەبایە خەزنێکی لەگەڵ بکڕی. بۆ منە تۆ یاری Vigilante 8 دەکەیت. دەبایە خەزنێکی بۆ بکڕین بۆ ئەوەی کاتێک لەو یاریە لە شوێنێک یاریەکە بەجێ دێڵی لەو شوێنە خەزنی بکەیت. لەبەرئەوەی یاریەکە خۆی خەزن نەدەبوو ئەگەر دەهاتەوە سەرەتا ئەگەر console ەکەت خوا نەخواستە کارەبا ببڕابایە کێشەت بۆ دروست بایە ئیدی هەر شتێک زۆر ناخۆش بوو بۆ gamer ان. بەڵام ئەگەر PlayStation One ت نییە و دەتەوێت بیکڕی و هەڵی بگری زۆر زۆر گرینگە شتەکان وەکو من بە box ی ئەسلی پەیدایان بکەی وەروە هەڵگرتنیشیان دەبی ئاگداربی زۆر ناسکن هیچی لێنێ لە دەستت بەو شێوازە هەڵیان بگری تاوەکو تێک نەچن. Okay هاوڕێیان PlayStation ێکی دیکەم هەیە ئەوەیان PlayStation One ی نوێیە کە زۆر زۆر نوێیە شێوەشی دەبینین ئەوەیان ناکرێتەوە هەوڵمدا بیکەمەوە بەڵام ناکرێتەوە ئەوەیان PlayStation ە پێم وابی ساڵی 2018 بوو 17 بوو لەلایەن سۆنیەوە بڵاو کرایەوە تەنیا 20 یاری PlayStation ی ڕەسەن لەخۆ دەگری ئەو PlayStation ە وەکو دەبین قەبارەکەیان تقریبا توان بڵێم چوار دانەی وە یەک PlayStation One لەخۆ دەگرێ ئەوەیان تەنیا 20 یاری تێدایە خەریتەکە یاخود motherboard ەکەی PlayStation One ی لەسرە ناتوانانی یاری لەسەر دابنەی وەرە USB شە بۆ نمونە شێوەی controller ەکە ئەگەر سەیری بکەین ئەوە controller ی ئەو PlayStation ە mini یە بچووکەیە ئەویش سەرەکەکەی یاخود USB ەکەی USB سێ بۆ شێوازە کار دەکات لە چاو ئەو adapter ەی کەوا لەگەڵ PlayStation One ی ڕەسەن بوو چەند قەبارە تەکنەلۆژیا چی بەسەر هاتووە لەوە هاتوونەتە سەر ئەوە ئێستا ئەوەشمان ناوێ USB Type C مان هەیە هەر یەکسەر بە wireless connect دەبێت. Okay من دەمەوێت سەریی console ی PlayStation One بکەن بە ڤیدیۆ بیبینم بزانن دەنگە ڕەسەنەکە یاریەکان چۆن کار دەکا سەرەتاش بۆ کەسانی کەوا تاوەکو ئێستا لە ژیانیان PlayStation One یان بەکار نەهێناوە یەکەم شت بیکەی باشە ئەوەیە کەوا دەستکەکە بێنی لە شوێنی Player One ی بخەی بەو شێوازە دوگمەی دوگمەی power مان هەیە دوگمەی eject مان هەیە یاخود open مان هەیە کەوا دەیکاتەوە ئەگەر سەیرێکی ژوورەوەش بکەن ئەوە ژوورەوەیتی دەبین کەوا چاوێکمان هەیە لێرە شوێنی PlayStation disc ەکەمان هەیە ئاگدار بن تکا دەکەم کاتێک disc دەگرن بەو شێوازە بیگرن بەو شێوازە باش نەک پەنجەت بێرەکەوێ پەنجەت بەوەکەوێ شوخت دەگرێ و زوو لە ناو دەچن بۆیە بەو شێوازە بیانگرن زۆر زۆر گرینگە دەبری CD ەکانی PlayStation One زۆر زۆر ناسکن. دوگمەی reset مان هەیە دووبارە reset کردنەوە تا دێتەوە سەر بیدایەت و دووبارە load دەبێتەوە یاریەکە دوو دەستکمان هەیە شوێنی memory card مان هەیە power مان هەیە و لە دواوەش AV line ێکمان هەیە کەوا سێ ڕەنگەکەیە دەتوانین لەگەڵ تەلەڤزیۆنەکەی خۆت connect ی بکەیت و لەو لایش AC مان هەیە کە لەگەڵ کارەبا connect دەبێ. لێرە شوێنی شتێکمان هەبوو وەکو کارتێکی گەورە بوو بەڵام ئەوەمان نییە بەڕاستی بەدەستم نەکەوت ئەو کارتە چۆن چۆنی کاری پێ بکەم بۆیش زۆر زۆر باسی ناکەم زۆر زۆر گرنگ نییە گرنگەکەگەوەیە پێی بکەین. لەو دەنگە هەرگیز بێزار نابم یەکێکە لەو دەنگانێکەوە gamer انی کلاسیک هەستی پێ دەکەن logo ی PlayStation One ەکە دێ وەکو دەبینین analog، دوگمەی analog دادەگری گێڕەکە پێ دەبی ڕەنگە سوورەکە تاوەکو ئەو analog ە دانەگرت بە گێڕەکە کاری نەدەکرد تەکنەلۆژیا پێشتر وابوو هەموو شتێک manual ی بوو دەبایە مەبەستت بە شتێک دابگری زۆر زۆر خۆشە بەڕاستی هەستێکی خۆشە کاتێک کە console ێکی کۆن دەکەیت وەکو دەبینین زمانی ژاپۆنیە کەواتە تێناگەین چ دەڵێ لەبەرەوەی نوسخەی ئەسلی ژاپۆنی لەسرە ئەمریکیەکەم پێ پەیدا نەبوو بەڕاستی لەبەرەوەی ئەوە تەنیا ژاپۆنیەکە کار پێ دەکا وەکو باسم کرد مەسلەی NTSC و PAL و ئەو شتانە کێشەمان هەیە okay لە یەکەم مەرحەلەی مەرحەلەی یەکەم تاقی دەکەینەوە کە مەرحەلەیەکی زۆر زۆر ئاسانە لە بۆ کەسانێک کە یاری Crash یان زۆر کردو okay سەری گرافیک بکەن ئەوە گرافیکە کاتی خۆی خەڵک دەیوت زۆر بەڕاستی دەچی لەبەرەوەی شتێک بوو معجیزە بوو لە تەکنەلۆژیا بۆ ئەو کاتە ئەو یاری remaster کرایتەوە بێگومان دووبارە دروست کرایتەوە بۆ console ە نوێیەکان بەڵام ئێستا بیانکەی لەبەرەوەی delay ەکی یەکجار زۆر هەیە لە کاتی ئەوەی کە دوگمەیەک دادەگرم و یاری دەکەم کردنیان زۆر زۆر قورسە بەڕاستی هەرچەندە سەیری مەکەن دەڵێ ژیر ئێستا یاریی باش دەکەی بۆ ئەوەی دەگەڕێتەوە کەوا زۆر PlayStation One م زۆر زۆر کردی ئێستاش دەیانکەم جار جارە وەکو nostalgia یەک چونکە بەڕاستی PlayStation One واتە nostalgia. Okay لێرە سیمان هەیە واتە checkpoint save ی دەکەم. Okay سێ جۆر ئەو دەموچاوت بەدەست کەوێ نەمر دەبی invisible دەبی دەتوانی بە ئارەزووی خۆت بڕۆی بەبێ ئەوەی بمری. ئاگاداری ئەوانە بە. دوو ڕێگا شت هەیە ئەوە شتێکی زۆر گرنگ بوو کاتی خۆی ئێستا زیاتر باسی دەکەم بۆچی PlayStation One زۆر زۆر گرنگ بوو بەو کاتە. هەبوونی دوو ڕێگا لە یاریەکان زۆر زۆر کەم بوو، لەبەرەوە یاریەکان قەبارەیان زۆر زۆر نەبوو، بەڵام PlayStation One زۆربەی یاریەکانیان دوو ڕێگای جیاوازیان هەبوو. Gamer ان قسەیان دەکرد ئایا کامە ڕێگا دروستەکە بوو، لەو ڕێگایە چی هەیە چی نییە. شتێکی نوێ بوو، هەستێکی خۆش بوو بۆ gamer ان کە بۆ ئەو کاتە یاری بکەن. Okay، ئەوە یاری Crash. دەمەوێت یاریەکە تاقیکەینەوە، بەڵام هەڵم کرد، دەبایە بم کوژان باوە ئینجا. بەس مهم بە پەلەمە، دەمەوێ یاریەکی دیکە تاقیکەمەوە، بەڵام وەکوتم هەوڵ بدەن یاریەکان زوو بخەنەوە ناو box ەکانیان، لەبەرەوەی نامانەوێ یاریەکە هیچی بەسەر بێ ئەو شێوازە ئەو یاریەتەوە. دەمێ یاریشکەتان بۆ تاقیکەمەوە کە لە کوردستان زۆر زۆر بەناوبانگ بوو، gamer ەکی زۆر تاوەکو ئێستاش دەڵێن حەقە بەشێکی دیکەی دووبارە لێ دروست بکرێ. یاری Vigilante 8 بوو کە بە شەڕە سەیارە لە کوردستان دەناسرا، یەکێکە لە یاریە زۆر ناوازەکان بەڕاستی. Okay، دایدەخەین power. یاری Vigilante 8. زۆر جار لێرە نزامان دەکرد، دەپاڕاینەوە خودایە تکایە ئیش بکە. ئەوە خۆی وابوو، زۆر جار کە یاریەکە دەستی پێ دەکرد ئەو جۆرە broadcast ەمان دەبینی، ئەوان دەزانن یاریەکە کار ناکە، بەڵام خۆی ستایلی یاریەکە بەو شێوازەیە. Okay، یاری Vigilante 8 دەبین کەوا بە زمانی ئینگلیزیە، زۆر زۆر باشە، بەڵام لەسەرەوە بە ژاپۆنیش نووسراوە، بەڵام هەندێک text یار بە ئینگلیزی دەدۆزینەوە. Okay، player one quest یاخود free mission. دەمانێت free mission ەکی ئەنجام دەین، واتە بە ئارەزوی خۆمان بسوڕێنەوە ناو جیهانی یاریەکە. ئەوەش نەخشەکان بوو، نەخشەی زۆر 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 جوانی تێدا بوو. Ski Resort ی بە ئەنجام بدەم کە بەفرەکە بوو پێم وابی یان چەند. Okay، بە oil field ی نیو مەکسیکۆ. Oil field شوێنی نەوتەکەیە کەوا نەخشەکان تەواو لەسەر شێوازی کۆمپانیاکانی نەوت دروست کرایتەوە. ئەوش کارکتەرەکانمان بوو لەگەڵ ئەو ئۆتۆمبیلی هەڵی دەبژێرین، power یان هەبوو، ability توانای جیاوازیان هەبوو. دڵخوازترین ئۆتۆمبیلی من ئێستا پێتان نیشان بدەم. دڵخوازترین ئۆتۆمبیلی من ئەوتێ 67 Rider Rattler، ئەو خانمە بوو بەناوی Chasey Blue، بە ژاپۆنی قسەی دەکە. Okay، زۆر زۆر خۆش. Okay، بەرامبەر چییە؟ مشکلەمان نیە چێ بێ، هەرچەند لەو یاری زۆر خراپ ئێستا دەبینن وەکو Crash ەکە نیە. من لەو یاریەک سەر دەمرم، ئێستا دەکوژرم زۆر بە ئاسانیش. Okay، دەبینین لێرە power مان power ت وەردەگرت، بەو شێوازە تەقەت دەکرد. ساروخ wow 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 wow. Wow. Okay، هیچ power ێکم نییە، بچم power ێک وەرگرم. پاوەرێک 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 پاوەرێک. ئەوە ساروخێکم وەرگرت. Okay، بە L یەک تەقە دەکا. Okay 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 okay، بردمانەوە. پێم وابی بردمەوە، پێم وابێ. Wow، لەو یارە زۆر خراپم بەڕاستی، زۆر زۆر خراپم لەو یارە. ئەوەشیان پێم وابی ئەوە ئاگر بوو، ئاگری فڕێدەدا. Okay هاوڕێیان، با PlayStation One ێکش ببین لە کۆتایی کاتێکەوە هیچ شتێکی لەسەر نییە، بزانین چۆن خۆی نیشان دەدا. دەمێت کۆتاشت ئەوەتان پێ نیشان بدەم، سەیریکەن تەنیا لۆگۆ دێ، سەیرکەن لۆگۆی PlayStation دێ لەگە سۆنی دێ و لەگەڵ دێتە ئەوە سیستەمەکەیە کەوا پێی دەوتی CD لەسەر نییە، یاخود ئەگەر CD ەکت دانا بە گۆرانی باە دەتوانانی play بکەیت. لەبەرەوەی لەو ساڵە لە بیرم کرد باسی بکەم، بەناوبانگترین CD player ی جیهانیش بوو، لەبەرەوەی CD player ەکان نرخیان زۆر زۆر گران بوو، 400 500 دلار بوو، بەڵام خەڵکی دەیانوت okay ئەمە هە CD player مان دەوێت لە بۆ سەیرکردنی فیلم و میوزیک، بۆ PlayStation یشی تێدا نەبێت، خەڵک ئەو CD player ەش دەکڕی، واتە هەم وەکو CD player لە ماڵەوە بۆ سەیرکردنی فیلم و گوێگرتن لە میوزیک و هەم یاریشت پێ دەکرد، بۆیەش توانی زیاتر لە. 100 ملیۆن دانەی لێ بفرۆشی و بەناوبانگترین براندی یاریەکان دروست بکە ئەویش براندی PlayStation ە. خۆشەویستان زۆر سپاس بۆ سەیرکردنی ئەڵقەی ئەم جارەی پرۆگرامی Tech 24 هیوادارم بە دڵتان بێ. سەرجەم ئەڵقەکانی پرۆگرامی Tech 24 لە یوتوب دەتوانن بیدۆزنەوە. تا ئەڵقەی داهاتوو بەخوای گەورەتان ئەسپێرم خوداتان لەگەڵ.